جارێکی دیکە هەرێمی کوردستان ڕووداوێکی گەورەی بەخۆوە بینی و لە تاقیکردنەوەی قۆناغی هەشتەمی پڕۆژەی بەهای فەرموودەدا نزیکەی 100,000 منداڵ و لاوی کورد لە ناوچە و شارە جیاوازەکان بەشداریان کرد. پیرۆزە لە قوتابیانی خۆشەویست. پڕۆژەی بەهای فەرموودە و هاوشێوەکانی، کاریگەری بەرچاویان هەیە لەسەر سەدان هەزار کەس لە نەوەی داهاتووی وڵات، لەم ڕێگەیەشەوە بەشێکن لە ڕەنگڕێژی نەوەی ئایندەی کوردستاندا، ئەمەش جیاواز لە تەواوی ئەو پڕۆژە مەبەستدارانەی بە ڕێگەپێدانی بەرپرسانی پارتی و یەکێتی و بە پاڵپشتی دارایی وڵاتانی بیانی ئەنجام دەدرێن و ژەهر دەڕێژنە ناو کۆمەڵگەی کوردی. وکذلک تخرجون. بە درێژایی ساڵانی ڕابردوو حزبە ئیسلامیەکان و بەتایبەت کۆمەڵی دادگەری جگە لە ئەنجامدانی ئەم جۆرە پڕۆژانە لەلایەن خودی ئۆرگانەکانی خۆیەوە هاوکات گرنگی تەواو بە ئەنجامدان و ڕێکخستن و پشتیوانی و هاندان بۆ ئەم جۆرە چالاکیە خۆبەخشیانە دەدەن و لە ڕێی میدیایی و کرداریەوە هاوکار دەبن. بەم هۆیەشەوە زۆر جار ڕووبەڕووی هەڵمەتی میدیایی دەسەڵاتداران و میدیا دابەستە وابەستەکان بوونەتەوە و بە ئامانج گیراون. دەسەڵاتدارانی هەرێم جگە لەوەی دڵیان بە چالاکی و پڕۆژە ئایینی و ڕۆشنبیریەکان خۆش نییە، هاوکات لە ڕێگەی دامودەزگا جیاوازەکانیانەوە سەرقاڵی بەلاڕێدابردنی کۆمەڵگە و گەرمکردنی تەنووری جێندەر و پەخشکردنی چەندین جۆری دیکە لە فیکر و زاراوە و خووی نامۆن بە کۆمەڵگەی کوردستان. ئەوەی جێی سەرنج و نیگەرانی بەشێک لە هاوڵاتیان بوو جارێکی دیکە میدیاکانی دەسەڵات و میدیا سێبەرەکان، ئەو دەزگایانەی لەسەر قوتی هاوڵاتیان دەژێندرێن، گرنگیەکی ئەوتۆیان بەو چالاکیە فراوانە نەدا، لە کاتێکدا ڕۆژانە گرنگی بە تەواوی ئەو هەواڵانە دەدەن کە دەبنە هۆی تێکدانی کۆمەڵگە و لە شیرازە بردنی خێزانی کورد و هاندان بۆ توندوتیژی. پاڵپشتیی کۆمەڵ و حزب و ڕەوتە ئیسلامیەکان بۆ چالاکی و پێشبڕکێ و پڕۆژە ئاینیەکان گەرموگوڕیەکی بێوێنەی پێ بەخشیون و هەر جارێک دەیان هەزار خەڵک لە دەوریان کۆ دەبنەوە، لە کاتێکدا دەسەڵاتداران بە تەواوی ئەو میدیا زەبەلاح و پارە خەیاڵی لە بەردەستیانە بە بێ بەکارهێنانی هێزی ترس و پارە، توانای کۆکردنەوەی تەنیا 1000 کەسیان نییە. دەیان ساڵە ئیسلامیەکان تۆوی گوڵ بە گشت لایەکی هەرێمی کوردستاندا دەچێنن، بە بێ ئەوەی گوێ بەوە بدەن خۆیان قۆناغی پشکوتنی گوڵەکان دەبینن یان نا، ئەوەی لایان گرنگە کوردستان بە گوڵزاری ڕەوشتە جوانەکانی قورئان و سوننەت و پیرۆزیەکانی ئیسلام بڕازێننەوە و خەڵک و هاوڵاتیانیش لە بەرامەی گوڵ و گوڵزارەکەدا بحەسێنەوە.